هەموو باخچەکانی تر، باخچەی منداڵانی خونچە ساڵانە کۆمەڵێ چالاکی و پێشانگا دەکاتەوە. ئەمساڵ بە بۆنەی نەورۆز و ئادارەوە پێشانگایەکی تایبەتمان کردۆتەوە کە جیاوازە لە هەموو پێشانگاکانی تر، کە مەنهەجێکمان هەڵبژاردووە کە ئەویش پیشەکانی مرۆڤە، کە تێدا پیشەکانی مرۆڤمان لێرە عەڕز کردووە لەگەل کاری دەستی منداڵان و هەروەها کۆمەڵێ چالاکی تریش کە ئەنجاممان داوە کۆمان کردۆتەوە لە یەک کاتدا پێشەنگایەکمان لێ پێکهێناوە کە لە ژێر ناوی خونچە لە پێشەنگایەکدا. ئەو کار و چالاکیانە زۆر بە بەردەوامی لە سنووری پەروەردەی دەشتی هەولێر بە تایبەتی و یەک لەوانەیە کە ئێستا ئەوڕۆ جەنابی وەزیر تەشریفی هینایە سوپاسی ئامادەبوونی ئەکەین کە چالاکیەکی یەکجار گەورە دروست بوو ئەتوانم برێم باخچەی منداڵانی خونچە یەکە لە باخچە هەرە سەرکەوتوەکانی سنووری دەشتی هەولێر و سنووری هەموو پارێزگای هەولێر و چەندین قوتابخانەی دیش ئەمڕۆ چالاکیان هەیە هەر بەم بۆنەی کە لەسەر بڕیاری وەزارەت هەموو چالاکیەکان لە 17 مانگ کۆکرایتەوە. و چەندین قوتابخانەی دی هەم لە دارەت و هەمیش لە سنووری پەروەردەی دەشتی هەولێر چالاکیان هەیە و ئامادەبوونی جەنابی وەزیر ئەبیتە هاندەرێک لە ئەوەی قوتابخانەکان و باخچەی ساوایان زۆر بە باشتر و زۆر باشتر بتوانن چالاکیەکانیان بەردەوام بکەن و ئەبیتە هاندەرێک کە هەم بەڕێوبەری گشتی پەروەردە ئامادە بووە هەم پەروەردەی دەشتی هەولێر هەم یەکەی سەرپەرشتی و کۆمەڵێک سەرپەرشتیاری بەڕێز و کۆمەڵێک بەڕێوبەری باخچەی منداڵان و قوتابخانەکان وای کردووە کە چالاکیەکان بەردەوام بی لە سنووری پەروەردەی دەشتی هەولێر. ئەمڕۆ بە یاوەری بەڕێز جەنابی وەزیری پەروەردە و بەڕێوەبەری پەروەردەی دەشتی هەولێر چەند قوتابخانەیەکمان لە سنووری دارەت و نەسراوە بەسەر کردەوە کەوا تێدا چەندەها چالاکی و فیستیڤاڵ و کەلتوری و هونەری ئەنجامدا بوو. ئەمڕۆ کە بەرواری 17 سێ سەرجەم قوتابخانەکانی سنووری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێر وانەبێن ژمارەیەکی هەر زۆریان ئەم جۆرە چالاکیانە ئەنجام دەدەن کە ئامانج تێدا زیندووکردنەوەی کەلتور و گرنگدان بە لایەنی هونەری و بە لایەنی زانستیە کە لە تەک بابەتە زانستیەکە ئەمە زۆر زۆر گرنگە بۆ قوتابیان و قوتابخانەکان برەوی پێ بدەن و هەروەها هانی داک و بابان بدەن سەردانی قوتابخانەکان بکەن تاوەکو ئەوە زیندوو بکرێتەوە لە قوتابخانەکان. دەستخۆشیان لێ دەکەین، هیوادارین لە ساڵانی داهاتوودا زیاتر برەو بەو بوارە بدرێتن. سوپاسی هەموو لایەک دەکەم، زۆر سوپاس. ئەمڕۆ 17ی مانگە ڕۆژی تەرخان کراوە بۆ ئەوەی کە پەروەردەکان لە ڕێگەی قوتابخانەکانەوە چالاکیەکانیان ئەنجام بدەن. بە خۆشحاڵیەوە قوتابخانەکانمان زۆربەی زۆریان. چالاکیەکانی خۆیان ئەنجام دەدەن، قوتابیان دڵیان خۆشە و دەستڕەنگینی قوتابیان لە کار و کردەکانیانەوە دیارە و مامۆستایان بە هەمان شێوە و ئێمەش زۆر زۆر خۆشحاڵین کە ئەمڕۆ جەنابی وەزیری پەروەردە لەگەڵ بەڕێز بەڕێوەبەری گشتی پەروەردەی هەولێر لەگەڵ ئێمە ئامادەن و ئەو سنوورە ئێمەیان بەسەر کردەوە و سەردانی قوتابخانەکانمان کرد، زۆر خۆشحاڵین و دڵی ئێمە و دڵی قوتابیان و مامۆستایانیان خۆش کرد. لە کاری دەستی بەشداریم کردووە لەم فیستیڤاڵە، هیوادارم ئەو گەنجانەمان کە کارێک و بەهرەیەکیان هەیە بتوانن لە ڕێگەیەکەوە بیگەیەنن و پەیامەکانیان بگەیەنن و زۆر خۆشحاڵ بین ئەگەر هەموو ساڵێک ئەم فیستیڤاڵەمان بۆ دووبارە بکرێتەوە. دەستخۆشی مامۆستاکان ئەکەم کە زۆر پشتگیریمان ئەکەن لە بواری ئەم کاردەستیانە و ئەو بەهرانەی کە هەمانە. ئەمڕۆ بە بۆنەی ڤیستیڤاڵێکەوە بەشداریمان کرد، لەم ڤیستیڤاڵە لەگەڵ کۆرێک لە قوتابیان بە گۆرانیوتن بەشداریمان کرد، هیوادارین ئەم ڤیستیڤاڵە هەموو ساڵێک یادی بکرێتەوە لە قوتابخانەکان ئەنجام بدرێت. ئەمڕۆ وەکو هەریەک لەو هاوڕێیانەی ترم بەشداریم کردووە لە لەم ڤیستیڤاڵەیە لە کاری دەستیە و هیوادارم ئەم ڤیستیڤاڵە لە هەموو قوتابخانەیەک بکرێت و هەموو کەسێک بەشداری تیا بکات و واتە هەموو گەنجەکانمان بەهرەکانی خۆیان دەربخەن جا ئیتر وێنەکێشان بێ یا هەر شتێکی تر. خۆشحاڵ بووم لەم ڕۆژەدا لەو فیستیڤاڵەدا بەشدار بووم و بۆ هەموو گەنجەکانمان بوارێکی تایبەتە و هیوادارم هەموو ساڵێک ئەم کارە ئەنجام بدرێت بۆ ئەوەی کەسانی تریش سوودی لێ وەربگرن. سوپاس. ئەمڕۆکە لەو پێشانگایە بەشدارین بە کاری دەستی. زۆر سوپاسی مامۆستاکەم ئەکەم، سوپاسی بەڕێوبەرەکەم ئەکەم کە بەم کارە هەموو ساڵێک ئەکرێتەوە و هەموو ساڵێک ئەو پێشانگایە ئەکرێت بە کاری دەستی. زۆر خۆشحاڵم، زۆر سوپاس بۆ کەناڵەکەی ئێوەش. ئەمڕۆ وەکو هەموو ئامادەیەکانی کە کە حەڤدەی سێ داندرابوو بۆ چالاکی هونەری و وەرزشیەکان ئێمەش هەستاین بە کردنەوەی پێشانگایەکی هونەری و وەرزشی کە سەرجەم کارەکان لە دەستی تەلەبە بوو کاری دەستی تەلەبە بوو تابلۆی زۆر جوان بوو زۆر شت دروست کرا بوو کە بە دەستی قوتابیەکان و بەڕێز وەزیری پەروەردە و بەڕێوبەری پەروەردەی دەشتی هەولێر و بەڕێوبەری پەروەردەی گشتی سەردانیان کردین و سەرجەم کارەکانیان بینین و شتەکانیان پێ جوان بوو دەستخۆشیان ئەکەین سوپاس بۆ هاتنیان. ئەمڕۆ هەستان بە کردنەوەی فیستیڤاڵێک، بە کردنەوەی پێشانگایەکی بچووک بۆ قوتابیەکانمان کە تێیدا کاری دەستیەکانی قوتابیەکان نمایش کرا، پێشاندانی بەهرەی قوتابیەکانمان. ئەم جۆرە کردنەوە کردنەوەی ئەم جۆرە فیستیڤاڵانە یان ئەم پیشانگایانە کاریگەری زۆرە هەم لە قوتابخانە هەم لۆ تەڵەبەکانمان. لۆ قوتابخانە دەورێکی گرنگی هەیە لۆ بەناوبانگبوونی قوتابخانەکە لۆ بارزبوونی قوتابخانەکە هەروە کردنەوەی ئەم جۆرە فستیڤاڵانە تەشجیعی قوتابیان دەدات وەکو ئارامی مێشکەکە وەکو ڕێستەکە لە پای ئەو هەموو خوێندنە دەرسە و ئەو هەموو محازەراتانە وەکو ڕێستەک لۆ تەڵەبەکانمان هەستان بە کردنەوەی ئەو فستیڤاڵە.